سڵاو گوڵینە بەهیوای تەندروستی باش و لەشساغی بۆ هەمووتان گوڵینە ئێستەش هاتینەوە سەر وانەیەکی نوێی کوردی بۆ خوێندنی کۆتا پیتی زمانی کوردی ئێستاش با چەند پیتێک دووبارە بکەینەوە هەر وەکو لە وانەکانی ڕابردووە دووبارەمانە کردەوە یەکەم پیت کە هەمانە چییە ئەمە پیتی چییە پیتی ز پیتی ز ز زا زە ز زا زە باشە با بزانین پیتی ز وەکو چی کێ زانێ پیتی ز وەکو چی پیتی ز وەکو چی ئەمە چی بوو پیتی ز پیتی ز پیتی ز وەکو چی با بزانین وەکو زەرد وەکو ڕەنگی زەرد کە ز لە ناو وشەکەدا هاتووە. ئێستاش با بێینە سەر پیتێکی تر ئەمەیان پیتی چییە؟ ئەمە پیتی چییە؟ پیتی ق پیتی ق قی کۆتایی قی سەرەتا و ناو وشە قا قە قی کۆتایی قی سەرەتا و ناو وشە قا قە باشە ئێستا با بزانین قی کۆتایی وەکو چی قی کۆتایی ئەمە چی بوو قی کۆتایی چی بوو قی کۆتایی قی کۆتایی باشە گوڵینە با بزانین پیتی قی کۆتایی وەکو چی پیتی قی کۆتایی وەکو بۆق وەکو بۆق کە پیتی ق لە کۆتایی وشەی بۆقدا هاتووە. باشە ئێستا با بێینە سەر قی سەرەتا و ناو وشە قی سەرەتا و ناو وشە با بزانین قی سەرەتا و ناو وشە وەکو چی ئەمە چی بوو قی سەرەتا و ناو وشە باشە قی سەرەتا و ناو وشە وەکو چی با سەیری کەین وەکو قەڵەم وەکو قەڵەم کە ق لە سەرەتای وشەی قەڵەمدا هاتووە. ئێستاش با بێینە سەر پیتێکی تر ئەمان پیتی چی بوو پیتی ر پیتی ر ر را رە ر را رە باشە با بزانین پیتی ر وەکو چی پیتی ر وەکو چی پیتی ر وەکو چی پیتی ر وەکو دار وەکو دار پیتی ر وەکو دار پیتی ر وەکو دار پیتی ر وەکو دار کە ر لە ناو وشەکەدا هاتووە. با بێینە سەر ئەم وش پیتەی تریان. ئەمە چییە؟ ئەمە چ پیتێکە؟ پیتی ئە پیتی ئە ئەی کۆتایی ئەی سەرەتا و ناو وشە ئا عە ئەی کۆتایی ئەی سەرەتا و ناو وشە ئا عە باشە ئێستا با بزانین ئەی کۆتایی وەکو چی پیتی ئەی کۆتایی ئەمە چی بوو پیتی ئەی کۆتایی پیتی ئەی کۆتایی پیتی ئەی کۆتایی وەکو چی وەکو نەعناع وەکو نەعناع کە ع لە کۆتایی وشەی نەعناع هاتووە. ئێستاش با بێینە سەر پیتی ئەی سەرەتا و ناو وشە ئەی سەرەتا و ناو وشە باشە با بزانین ئەمە پیتی چییە؟ پیتی ئەی سەرەتا و ناو وشە ئەی سەرەتا و ناو وشە باشە پیتی ئەی سەرەتا و ناو وشە وەکو چی وەکو عود کە ئامێرێکی مۆسیقییە وەکو عود کە ئامێرێکی مۆسیقییە لە وشەی عوددا ع لە سەرەتای وشەکەدا هاتووە. گوڵە جوانەکان ئێستاش یەینە سەر خوێندنی پیتە نوێیەکە باشە کێ زانی پیتە نوێیەکەمان چییە پیتە نوێیەکەمان چییە با بینووسین پیتە نوێیەکەمان چییە؟ پیتی غ پیتی غ غی کۆتایی غی سەرەتا و ناو وشە غ لەگەڵ بزوێنی درێژ یاخود ئا ئەبێ بە غا غ لەگەڵ بزوێنی کورد یاخود ئە ئەبێ بە غا کەواتە. غی کۆتایی، غی سەرەتا و ناو وشە، غا، غە. غی کۆتایی، غی سەرەتا و ناو وشە، غا، غە. باشە با بینووسینەوە. فێربووین غی کۆتایی، غی سەرەتا و ناو وشە، غا، غا. باشە ئێستا با بزانین پیتی غی کۆتایی وەکو چی؟ پیتی غی کۆتایی پیتی غی کۆتایی ئەمە چییە؟ پیتی غی کۆتایی پیتی غی کۆتایی باشە با بزانین پیتی غی کۆتایی وەکو چی؟ وەکو سپێناغ وەکو سپێناغ کە پیتی غی کۆتایی لە کۆتایی وشەی سپێناغدا هاتووە. ئەمە پیتی چی بوو؟ پیتە نوێیەکەمان بوو کە پێمانەوت چی؟ غ پێمانەوت چی؟ غی کۆتایی. باشە ئێستا با بزانین پیتی غی سەرەتا و ناو وشە وەکو چی؟ ئەمەیان ئەم جۆرەیان پیتی غی سەرەتا و ناو وشە غی سەرەتا و ناو وشە ئەمە چی بوو؟ پیتی غی سەرەتا و ناو وشە غی سەرەتا و ناو وشە باشە با بزانین غی سەرەتا و ناو وشە وەکو چی؟ وەکو غاز وەکو غاز کە پیتی غ لە سەرەتای وشەی غازدا هاتووە. ئێستاش با بچینە لای هەندێ نموونەی تر کە پیتی غی تێدایە. غاردان، غاردان، غەزەڵ، غەزەڵ، برغوو، برغوو، قەڵغان، قەڵغان. مەغزەن، مەغزەن. غەمگین، غەمگین. غەبغەبە، غەبغەبە. غەرە، غەرە. غۆرێلا، غۆرێلا. قەیماغ، قەیماغ. باغ، باغ. ئێستا شێینە سەر بەشی دۆزینەوەی پیت، واتە دۆزینەوەی پیتە نوێیەکە لە ناو ئەم وشانەدا. ئێستا با لە یەکەم وشەوە دەست پێ بکەین. ئەمە چییە؟ نە، غە، دە. نەغەدە، نەغەدە. باشە لێرە پیتی غ مان هەبوو، پیتە نوێیەکەمان کە پیتی غ بوو هەمان بوو، بەڵێ ئەی کامە بوو؟ ئەمە بوو وتمان چی؟ نە غ دە کەواتە ئەمە پیتی غ کە پیتە نوێیەکەمانە. یەینە سەر ئەم وشەی تریان ئەمەیان چی نووسراوە؟ قە را غ قەراغ قەراغ باشە لێرە ئێمە پیتی غ مان وت وتمان چی؟ قەراغ پیتی غ مان وت بەڵێ پیتی غ مان وت کامە بوو پیتە نوێیەکە؟ ئەمە بوو ئەمە پیتە نوێیەکەمان بوو کە چی پێوترا؟ پێوترا غ پێوترا غ پیتی غ کۆتاییە کە لە کۆتایی وشەی قەراغدا هاتووە. با بێینە سەر ئەم وشەی تریان کە دواتر توانین فێری خوێندنەوەشی ببین. پیتی ئەمە وشەی چییە؟ سەرەتا بە پیتی چی دەست پێەکە؟ بە پیتی ب باغ باغ باشە لێرە پیتی غ مان وت بەڵێ پیتی غ مان وت کامە بوو لە کۆتایی وشەکەدا هاتبوو لە کۆتایی وشەی باغدا پیتی غ هاتووە. باشە یینە سەر ئێرە ئەم وشەی تر چی نووسراوە؟ وڵاغ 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 باشە لێرەیە پیتی غ مان وت پیتی غ مان بینی ناسیمانەوە باڵێ کامە بوو ئەمە بوو پیتی غی کۆتاییمان هەیە کە لە کۆتایی وشەی وڵاغدا هاتووە. باشە ئێستا شێنە سەر ئەم وشەی تر. ئەمەیان چی نووسراوە؟ غاردان، غاردان. لێرە پیتی غ-مان هەیە کە کەوتۆتە کوێوە؟ کەوتۆتە سەرەتای وشەی غاردانەوە و لەگەڵ بزوێنی درێژیشا هاتووە کە بووە بە چی؟ بووە بە غا. کەواتە ئەمە پیتە غ-کەمانە کە لە سەرەتای وشەی غارداندا هاتووە. گوڵەکانم لێرە تەنها ئەتوانین فێری نووسین و خوێندنەوەی وشەی باخ ببین کە ئێستە لێرەیە فێری ئەبین. وتمان چی؟ ب بزوێنی درێژ بە غ باغ. چیمان کرد؟ ب بزوێنی درێژ بە غی کۆتایی باغ. ب بزوێنی درێژ بە غی کۆتایی باغ. ئێستاش با بچینە سەر کتێبەکەمان با بزانین کتێبەکەمان چی بۆ داناوین. لێرەیە دوو بەشمان هەیە هەر وەکو وانەکانی ڕابردوو بەشی سەرەتا چیمان لێ داوا ئەکا پیتی غ لە ناو وشەکاندا دەور دەدەم واتە لە ناو ئەم سێ وشەیەدا کامیان پیتی غی تیا بوو پیتە غەکە دەور دەدەین لە یەکەم وشەوە دەست پێ ئەکەین چی نووسراوە بە غ دا بەغدا بەغدا باشە لێرە پیتی غمان خوێندەوە پیتی غمان وت لێرە بەڵێ کامە بوو ئەمە بوو پیتە غەکەمان ئەمە بوو کەواتە دەوری دەدەین لەبەرەوەی پیتی غمان هەیە لە ناو وشەی بەغدایە بەشەکەش داوامان لێ ئەکا کە پیتە غەکە دەور بدەین کە ئەمەیە. ئێستا یینە سەر ئەم وشەی تر. ئەمە چی نووسراوە؟ خانوو، خانوو، خانوو. باشە لێرە پیتی غ-مان وت؟ نەخێر پیتی غ-مان نەوت و لە ناو وشەکەشا نیمانە. پیتی غ-مان نەوت، کەواتە وازی لێ ئەهێنین و هیچ پیتێک دەور نادەین، چونکە ئەو پیتەی کە داوای لێ کردووین دەوری بدەین پیتی غ-ە، تەنها پیتی غ-ە، ئەویش لە ناو وشەکەدا نیمانە. یەینە سەر ئەم وشەیەی تر، ئەمەیان چییە؟ د و کا ن، دووکان، دووکان. باشە لێرە پیتی غ-مان وت؟ نەخێر نەمان وت وتمان چی؟ د و ک ن پیتی غ مان وت؟ نەخێر نەمان وت کەواتە وازی لێ ئەهێنین چونکە پیتی غ ی تیا نیە تاوەکو دەوری بدەین. ئەم بەشەی تر چیمان پێڵێ داوای چیمان لێکە نیشانەی ڕاست بۆ ئەو وێنەیەی دەنگی غی تێدایە دادەنێم واتە هەر وێنەیەک لەمانە کە دەنگی غی تێدایە ئێمە نیشانەیەکی ڕاستی بۆ دادەنێین، ئەگەر تیا نەبوو نیشانەیەکی زەڕبی بۆ دادەنێین و وازی لێ ئەهێنین. یەینە سەر ئەم وێنەیەیان، ئەمە وێنەی چییە؟ ئەم ئاژەڵە چییە؟ ناوی چییە ئەم ئاژەڵە؟ چی پێوترێ؟ ئەمە چییە؟ سەگ. چی پێوترێ؟ سەگ. باشە دەنگی غەمان وت ئێمە لێرەیە هیچ گوێمان لە دەنگی غ بوو لە دەممان بێتە دەرەوە؟ نەخێر. کەواتە نابێ نیشانەی ڕاست دابنێم، ئەبێ زەڕبی لێم یاخود وازی لێ بێنم. ئێستا شینە سەر ئەم وێنەی تریان. ئەمەیان وێنەی چییە؟ ئەم وێنەیە وێنەی چییە؟ وێنەی چییە ئەمە؟ غۆرێلا، غۆرێلا. باشە دەنگی غ-مان وت لەم وشەی غۆرێلایەدا دەنگی غ-مان وت؟ بەڵێ وتمان کامە بوو؟ ئەمە بوو کە لە سەرەتای وشەی غۆرێلادا هاتبوو. کەواتە نیشانەی ڕاست بۆ ئەم وێنەیە دادەنێم چونکە دەنگی غ کە داوامان لێ دەکا تیایەتی. ئێستاش یەینە سەر ئەم باڵندەیە. ئەمە چییە؟ ئەمە چ باڵندەیەکە؟ ناوی چییە؟ ناوی چییە؟ تووتی. ناوی چییە؟ تووتی. باشە لێرەیە دەنگی غ-مان وت وتمان چی؟ ت و تی. دەنگی غ-مان وت؟ نەخێر نەمان وت. کەواتە دەنگی غ-ی تیا نییە. ناتوانین نیشانەی ڕاست دابنێین و نیشانەی هەڵە دادەنێین چونکە تیایدا نییە. باشە یەینە سەر ئەم وێنەی تریان. ئەمەیان وێنەی چییە؟ وێنەی کەنگەر. وێنەی چییە؟ کەنگەر. باشە لێرەیە دەنگی غێمان وت دەنگی غێمان وت وتمان چی ئێمە کە نێ گە رێ دەنگی غێمان وت نەخێر نەمان وت کەواتە ناتوانین نیشانەی ڕاست دابنێین نیشانەی هەڵە دادەنێین. دایکان و باوکانی ئەزیز هیوادارم یارمەتی منداڵەکانتان بەن بە نووسینی پیتی غ لە دەفتەرەکانیاندا بەم شێوەی کە من نووسیومە کە ئەبێ بە ئەرکی ماڵەوە بۆیان دواتر ئەتوانن وێنەی بگرن و لە کۆمێنت دایبنێن. غی کۆتایی غی سەرەتا و ناو وشە غی کۆتایی و هەروەها غا غە غا بە هیوای تەندروستێکی باش و لەشساغی بۆ هەمووتان خواتان لەگەڵ.